لەبەر سەرگۆنای دەمرم، هەر دەڵێی زەبوە هێرم، لەبەر ئەو برۆیەی دەمرم، هەوسان دەڵێی شمشێرم، لەبەر ئەو چاوەت دەمرم، بۆتە مانگ و ئەستێرم، لەبەر ئەو بەژنەت دەمرم، ڕێکەت دەڵێی بلوێرە، جوانی وەک تۆم نەدیتیم، گەڕاوم لەو هەولێرە، لە سای چاوی تۆیم، ئەگەر من ماوم لێرەم، هەر چاوەڕێی ژوانێشم، وەڵامم بۆ بنێرە، بۆ نازانی لە مێژە لێوم بە لێوت فێرە، تاوێ وەرامێزم بەخوا و پێغەمبەر خێرم، هەموو شەو دەتدوێنم بە چات و بە کامێرەم، وەکو من بۆ سوتاوم ئەتۆش من هەڵببژێرم، ئەگەر نابی بە یارم چیدی پێڕامە بوێرە، دەڕۆم لێرە نامێنم ئیدی بەخوام بسپێرە، بۆ بوێر ڕانیەی پێ و قەدەمی بەخێرە، هەتا خاچی فەڕەنسای نەمری ئەو کاک بوێرە، قاچاخچی ئەم مەشهورە هەڵنایە دڵی شێرە، لەو جەنگەڵەی فەڕەنسای هەر بە سەرکەوتن فێرە، بۆ بڕوا ڕانیەی جوانی بۆ دەڵێم لێرە، بۆ جێگر نادری بەندی من ئەو هەفێرم، هەورازی عەواڵە با نەڵێ لێم لە فێرم، هەورازم خۆش دەوێ وەک دەڕاستەی زوندێرە، وەک دەڕاستەی زوندێرە. ئەی دڵم بەو دڵبەر دەدا، بەڵام زۆری تەشەردا، دڵم کردە پەپوولە لە باخی گوڵزاریدا، باڵی پەپوولەی شکان بێ ڕەحمە ئازاریدا، هەر بۆ خوا جارێ ناوم نەهات بەسەر زاریدا، بڵێن وا لە ناو دەچم من لە ئینتیزاریدا، بڵێن هەر ناوی تۆیە لە گریان و زاریدا، بڵێن کە مردیش نەیا بە دەوری مەزاریدا، هەر بۆ بوێ ڕانیەیی، هەر بۆ بوێ ڕانیەیی، خودا پایەداری کا، داواکارم لەو خوایە، هەردەم خوا پارەی زۆر کا، بەندی کاکە هەورازە، خودا لە ئێمەی نەکا، بۆ هەوراز حەواڵە، خودا لە ئێمەی نەکا، بەندی کاکە هەورەیە، بەندی کاکە هەورەیە، هونەر برایەتی دەکا، هەر بۆ بڕوا ڕانیەیی، هونەر خزمەتی دەکا، بوێر هەرچۆنێک دەڵێ، هونەر ئەمری دەکا، هونەر تەنفیزی دەکا. بژی. لەبەر ئەو بەژنەت دەمرم، هەڵسوەن دەڵێی چنارە، لەبەر ئەو کەزیەت دەمرم، ڕەشەت دەڵێی ڕەشمارە، لەبەر ئەو چاوەت دەمرم، چەندە مەست و خومارە، لەبەر سەر کوڵمەت دەمرم، دەڵێی گوڵی بەهارە، لەبەر سەر سنگت دەمرم، پڕ لە خۆخ و ئەنارە، ئاوات و ئارەزوومم بۆ ژێت ببم بە گوارە، شێت و شەینە جوانی تۆم ئەو خوایە ئاگادارە، بەبێ باڵات ناتوانم چی بکەم سارم ناسارە، خۆشترین کاتی ژینمم کاتێک کە تۆن لێ دیارە، دەست هەڵناگرم لە باڵات بمبەنە پای سێدارە، بۆ کاک بوێر ڕانیەی ئێستا لەمنەوە دیارە، لەو جەنگەڵەی فەڕەنسای ئەو خوایە ئاگادارە، ئەو خوایە لێی بەدوورکەم هەرچێکی چاو و زارە، من بوێرم خۆش دەوێ مەردێکی بەدەمارە، ئەوەش هەورەم فەڕەنسی بەناوبانگە لەو شارە، بۆ جێگری نادری بۆ تۆی دڵم دووبارە، کوا هەورازی عەواڵە بۆ من جێی ئیفتیخارە، ئەو هەورازەم خۆش دەوێ ئێستا لەمنەوە دیارە، بژی بڕوا ڕانیەیی دەزانم بە دەمارە، دەزانم بە دەمارە. پێی بڵێن با یارم بێ، یاری وەفادارم بێ، هاودەم و هاوکارم بێ، چرای شەوی تارم بێ، با گوڵی بەهارم بێ، دەبا و دڵدارم بێ، تاقانەی ناو شارم بێ، لە لادێ نازدارم بێ، با گوڵی بەهارم بێ، ناوی ئەو لە زارم بێ، دەرمانی ئازارم بێ، یاری دووەزارم بێ، با خوێنی دەمارم بێ، زانەری. یاری ئێستا و پارم بێ، لە قسە و وتارم بێ، با یاری ڕۆژگارم بێ، با شعر و ئەشعارم بێ، خۆی یاری لاسارم بێ، غەمبار بووم غەمبارم بێ، با ناڵە و هاوارم بێ، دەبا خۆی تیمارم بێ، هەر بۆ هەورە فەڕەنسی قەت نانی کەمت نەبێ، سڵاو لە کاکە بوێر ئەو سڵاوە لە تۆ بێ، لە ڕانیە تا فەڕەنسای هەزار سڵاوت لێ بێ، بۆ هەوراز حەواڵەیە قەت نانی کەمی نەبێ، کاک جێگری نادری کاک جێگری نادری ئەو خوا ئاگاداری بێ، لە خزمەت ئەوانەدام لە خزمەت ئەوانەدام هەتا هونەر لێرە بێ. لەبەر ئەو بەژنەت دەمرم هەڵچووم وەکو مینای لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێ وەکو چرای ئەو گەرنە ساف و لوسەت لێم بۆتە شوشەی لەمپای ئاوات و ئارەزوومم تێرتر دابنیشم لەلای وەکو جاران نەماوە ساشی و چۆنی و مەرعەبای دەڵێم ماوێ زانت بم بۆ وا بە فیز و هەوای لەگەڵ گشت خەڵکی باشی بۆ لەگەڵ من ناتەبای هێندەت خەفەت پێداوم خۆزگەم دەخواست هەر نەبای پایەدار بێ دیاکۆ عەینەن دەڵێی کوڕی شای دیاکۆی خاڵ ئەحمەدی عەینەن دەڵێی کوڕی شای مەڕەوان خاچی لێرەیە لێم کەوی دەرد و بەڵای بۆ هەورازی عەواڵە ئەوشۆ دانیشتوم لەلای ئەو هەورازەم خۆش دەوێ سوندی دەخۆم بە ئەڵڵای بۆ بوێری ڕانیەیی مەشهوری لە نێو قەڵای قاچاخچیەم مەشهورە هەتا خاچی فەڕەنسای دووبارە بۆ بوێری سوێندم خواردێ بە ئەڵڵای بەزامەت یاخی مایە بینەریە بەریتانیای بینەریە بەریتانیای. گیان گیان. پێشینان دەڵێن ئەوەی عاشق بێ لە دڵەوە وەک بولبولە هەمیشە دەنیشێ بە گوڵەوە ئەمنیش خەون دەبینم دایم بە دەم نوقڵەوە لەو خەوە هەڵدەستم من بە گریەی بە کوڵەوە لەو خودا دەپاڕێمەوە بە هەستێکی قوڵەوە لە خوا دەپاڕێمەوە بە هەستێکی قوڵەوە دەپاڕێمەوە لە خوا بەو پەڕی ئوسوڵەوە دەڵێم خوایە پێم بەخشە یان بمخە ژێر گڵەوە بۆ هەورە فەڕەنسییە وا شانی بە شانمەوە هەورازی حەواڵەچی قەت لەو جیا نابمەوە کاک بوێری ڕانیەیی دڵم پێی دەکرێتەوە هەر بۆ بڕوا ڕانیەیە هونەر بۆی دەڵێتەوە کاک جێگری نادری خۆشمەوێ لە ناخمەوە کاک جێگری نادری بە دنیای ناگۆڕمەوە بە دنیای ناگۆڕمەوە. حەز دەکەم لەو دنیای من دێوانە و ڕەنجەڕۆم هیچی دی فایدەی نییە شین و گریان و ڕۆڕۆم ئەو جوانەی مەجبوری بووم ڕۆیشت وەفای نەبوو بۆم ڕۆیشت و بەجێی هێشتم بە تەنیا ماوم بۆ خۆم سەیری ڕابردووم دەکەم واز دەکەم وەک هەڵۆم هەزاران جار نێچیرم بینیوە لە ژێر ئاژنۆم دەزانم باش دەزانم گەردوون وەفای نابێ بۆم بە دەستی نامەردێکی سەر دەنێمەوە و دەڕۆم هەتا ئەو ڕۆژەی دەمرم واز ناکەم دەستەمۆم بۆ بوێری ڕانیەیی تۆم خۆشتر دەوێ لە خۆم بۆ هەورازی عەواڵە لەسەر ئەو بەزمەی دەڕۆم کاک جێگری نادری ئۆباڵی بێتە ئەستۆم ئەوەش هەورە فەڕەنسیا بەدڵ و بەگیان چوکەی تۆم کوانێ بڕوا ڕانیەیی یاخوایە بژی دۆستی خۆم دووبارە بۆ بوێری ئۆباڵی بێتە ئەستۆم لە کوردستان بێزارم سەرم هەڵدەگرم دەڕۆم سەرم هەڵدەگرم دەڕۆم. پۆشی، پیرۆزت بێ ئازیزم تارای بووکێنیت پۆشی، دەستت لە دەستی زاوا دێیت و دەڕۆی دڵخۆشی، من تاڵاوی عەشقی تۆم خواردەوە بە پەرۆشی، ئەویش تۆی بە دەست هێنا شیرینی لێوتی نۆشی، خودایە لە ئاهی من منداڵ نەخاتە کۆشی، بڵێن ئەو کاتەکەی بێ بتبینم بە ڕەش پۆشی، مێردەکەت بمرێ و بڕوا من بێم بۆ سەرەخۆشی، تا ڕوخسارت ببینم کە چەنێ بۆی پەرۆشی، بۆ دیاکۆی خاڵە ئەحمەد هەر بیبینم لە خۆشی، بۆ دیاکۆی خاڵە ئەحمەد نەیبینم بە ڕەش پۆشی، بیبینم بە دڵخۆشی. ئۆکا. بۆ شێ بڕۆی لە دواتم عەشقی قەدوم باڵاتم هەتا تۆ بۆ من نەبی قەت ناگەم باتم خۆزگە بۆ تاقە شەوێ بۆ جەژوانت داتم ئەو کات ئاستت پێ دەکرد من چەند لە بەهیواتم هەمووی لە چاوی تۆیە غەمبار و کزوماتم خوا دەکا ماڵای تۆم بی لە هەموو شتێ قەپاتم بۆ وام لێ دەکەی کافر خاک و خۆڵی بەرپاتم هێندەی بەدوای تۆ کەوم لە ماوەی سراتم دەبرم سەر دەنێمەوە تازە نابێ نەجاتم دەست هەڵناگرم لە باڵت تا بژیم لە حەیاتم چی دەبێ تەنیا جارێ ماچی تۆ بێ خەڵاتم بۆ کاک بوێ ڕانیەیی بە دڵ و بە ژیان فیداتم لە کوردستان بێزارم هەر بزانم بۆ لات هاتم ئەو بوێرەم خۆش دەوێ هەتاکو لە حەیاتم لە خۆشی ئەو بوێرەی ئەو شەو بۆ ڕانیەی هاتم لەگەڵ هونەر ڕانیەیم هەست ناکەم خزوماتم دووبارە بۆ بوێری لە شەفولە و قەپاتم دەبێ چاکم بناسی من ئامانجی زیباتم دووبارە بۆ بوێری هەتاکو لە حەیاتم مادەم بوێرم ناسی هەست ناکەم خزوماتم.